چوار بیگرە چوار کەس بیگرە باشە کاکە چوار کەس بیگرە بێ هاواڵی هاتنەوەی تەرمی قوربانیانی کۆچ کرد و کۆچ کردووان ئێمە بە دوو کاتی جیاواز پیان ئاگاداریان کردین کە تەرمەکانیان ئەبوو دوێنێ ئێوارە باتایەتەوە لە ڕێگەی فڕۆکەخانەی تورکیاوە بۆ هەولێر بەڵام بەداخەوە بەهۆی کەش و هەواوە کاتەکە دواکەوت بۆ ئەمشەی ڕابردوو کە لە سەعاتێکی شەو لە فڕۆکەخانەی هەولێر لێوە پێشوازی لە قوربانیان کراو و لە دوای ڕێکارە یاسایەکانەوە بەڕێکران لە دەربەندیخان ئێمە سەعات هەشتی بەیانی پێش هەشتی بەیانی وەکو ئامادەکاری وەکو دام و دەستگاکانی حکومەت و جەماوەری شاری دەربەندیخان لە نزیک نوێلی دەربەندیخان لە پێشوازی تەرمەکانیان نەبوون. بەڵێ ئەمە خێزانێکی چوار کەسی بوون پێک هاتبوو لە دایکێک و دوو کچ و کوڕێک بەڵام باوکەکەیان لێرە نەڕۆشت بوو تەنها خێزانەکە خۆیان لە پێشدا ڕۆشت بوون ئەم سەفەریان کردبوو و تەرمی هەر چواریان ئەمڕۆ گەشتەوە شاری دەربەندیخان لە دوای سەعات هەشت ئێمە بەڕێمان کردن بۆ مزگەوت و دوای ڕێوڕسمی ئاینی لەسەریان بەرەو گۆڕستانی کانیسان لێ بە خاکسپێران بە ئامادەبوونی جەماوەرێکی زۆر و دام و دەستگاکردن.